سڵاوتان لێبێ بەڕێزان. لەوانەکانی پێشووە زۆربەی بەشەکانی دروستکردنی login یشمان تەواو کرد. با لێرە پێتان بڵێم ئەگەر گریمان لە هەر جێگایەکە هەڵێک شتێکمان هەبوو ئاساییە، ئێمە وانێک تەرخانەکەین بۆ پێداچوونەوەی سیستەمەکە، ئیترەگە هەڵێک شتێکمان کردبوو هەموو چاکەین پێکەوە. گریمان لای ئێوە لەوانەیە وەکو من دەرنەچێ یا شتێ بێ، بەڵام ئێوە هەوڵ بن هەر وەکو من بیکەن. ئەگەر خەلە لێ شتێ هەبوو یا هەرچی بوو گوێ پێمەیەن، ئێمە ڤیدیۆ دانێن بۆ چاکردنی هەموو error ەکان و چێکردنەوەی هەموو سیستەمەکە بە تەواوەتی و ئینجا کۆتایی بە هەمووانەکان هێنین ئینشاءاللە. بۆیە لەمانەیە شتێکی تر با باسی کەین. بۆ نمونە ئێستا کە من لە login ەوە بۆ نمونە بە ناوی خۆم داخڵە بم، password ەکان نووسم، double enter ەکەم ئەچینە ژوورەوە، با ڕاستەوخۆ لێرە بڵێ فڵان کەس داخڵ بوو، بەو مەرجە داخڵ بوو، یعنی بەو پرۆسەیە بەو دەسەڵاتە داخڵ بووە، باومان پێ بڵێ. وەلو من لێرە شتێک شەش دەستکاری کردو با لای بەرمەوانێ لێرە ئەمە لابەرینەوە. باشە شتێکی تریش هەیە با لە بەشی فرۆشتنیشە ڕاستەوخۆ کە لە login ەوە داخڵ بووم، لێرەشە لە بەشی فرۆشتن بڵێ فلان user، یعنی فلان کەس شتەکانە فرۆشی ئەمڕۆ. کەواتە چیەکەین؟ ئەچینە بەشی فۆرمی main ەکەمان، لێرە نای ئەم TXT ناوەکەیەکەین بە TXT user، TXT user، ئەمەشیان TXT 12 نایە دەستکاری کەین. ئەڵێن چی؟ ئەڵێن دێتاکە لە کوێ باوەرگرێ؟ لێرە کۆنترۆل سۆرسەکە ئەڵێن forms shift و ژمارەیەک FRM login، واتە لە فۆرمی login ەوە کە داخڵ بوو چی وەرگرێ؟ با user وەرگرێ. تێگەی بە چی user داخڵ بوو با ئەو وەرگرێ، کە لە فۆرمی login ەوە بە فلان user داخڵە بم با ئەو user ەوە بەکارنەرە وەرگریم. کۆدە وازحە. ئەی ئێمە تریان چیە نووسم؟ ئێمە دەسەڵاتەکەم ئەوێ کەواتە نووسم چیە؟ نووسم forms shift و ژمارەیەک FRM login، ئەم جاران چی؟ permission. ئەڵێم دەسەڵاتەکەین بۆ بێنە، یعنی ئەمە فکری تیان نییە. ئەمانم لە forms کام فۆرمە؟ فۆرمی login چی بۆ بێنە؟ user م بۆ بێنە. واتە کە لە فۆرمی login ەوە بە چی داخڵەوە با تاقیکەمەوە. لە فۆرمی login ەوە بۆ نە بە ئەلەن داخڵەوە. 1 2 3 4 5. ئێمە لێرە کۆمەڵشتمان شارداوانە، هاوتمان ڤیزەبڵەکەی بکە بەنەوە بەڵامیشمان پێوێ بۆ ئەومانە کە چونە ژوورەوە کەمەڵ ئەلەند ئەدمین داخڵ بوو، ئەلەند ئەدمین user ەکەم بۆ بێن لەگەڵ permission ەکەیە. ئینجا ئەمەش ئاوا لێیەکەین، ئەمە هەر تا stop ەکەیەکەین بە no، واتە باکینی نایەتە سەر سەهمەکەی نایەتە سەر داتاکەشی lock دەکەین، enable ەکەکەین بە no، lock دیەکەین، قفڵیەکەین بۆی هەر دەستکاری نەکرێت. ئێستا گەر داخڵ بینەوە ئەڵێن ئەلەند 1 2 3 4 5، double enter ەکەم ئەچینە ناوە و هیچ کێشەیشی نییە. بەڵام وا بکەین با لێرە کلیکمان کرد بەشی فرۆشتن بکرێتەوە، بنووسێ فڵان کەس هاتۆتە ناوە. کلیک لە بەشی فرۆشتنەکەم ئەچمە event on click، کلیک لە macro builder ەکەم، ئەنجا ئەڵێم open form، ئەم فۆرمم بۆ بکەرەوە کام فۆرم؟ FRM فرۆشتن، فۆرمی فرۆشتن بۆ بکەرەوە بە شێوەیەکی نۆرماڵ. save یەکەم دایەخەمەوە، ئەچینە فۆرمی فرۆشتن. لە فۆرمی فرۆشتنە لە on current ا، لە on current ا ئەڵێن چی؟ ئەڵێن me dot user، me dot user واتە ناوی text box user ەکە یەکسانی کە بە forms، forms FRM یەکسانی کە بە forms، چ فۆرمێکە؟ forms FRM main، FRM main چ شتێکی؟ FRM main TXT user. ئێستا لەبەر چاو خۆتانە ناوی text ەکەم ناوی user ە، ها بە ئەمە داخەمەوە. ئەلێرە ناوم نا TXT user. ئەم جاران چیم کردووە؟ سیرکەن من با دووبارەی کەمەوە. ئەلەمانە وتومە بڕۆ لە فۆرمەکانە، لە فۆرمی login ا user م بۆ بێنە، کە لە login ەوە هاتم user چی بۆ لێرە بۆم بنووسە. لە فۆرمی فرۆشتنەکەشا چیم کردووە؟ وتومە هەر کاتێکە فۆرمەکەم کردەوە me dot user، واتە ئەم text ی user ەکە ناوی user ە، نووسراوە user. ئەوەم بۆ یەکسان کە بەچی؟ ئەوەم بۆ یەکسان کە با بچینەوە داتای on current ەکە. ئەڵێم ئەوەم بۆ یەکسان کە بە forms FRM TXT user، واتە لە text ی user ەوە وەریگرەی لە کوێوە؟ لە فۆرمی main ەوە. TXT user فۆرمی main کامەیە؟ ئەمەیە. واتە لێو بۆم وەرگرە. ئەمەمان وەرگرت زۆر مەزبوطە. کەواتە با تێستێکی بزانین کێشەی هەیە. ئەمە فۆرمی login، ئەمە لێرە ئەلەند 1 2 3 4 5، double enter ەکەم، فۆرمی فرۆشتن کلیکەکەم، ئەڵێ بەکارهێنەر فڵان کەس، ئەو هیچ کێشەیشی نییە. ئەوەشمان حل کرد و هیچ کێشەی نییە. لەم وانەیەدا مقدر نەبێ record ەکە ڕاگرم و دێمەوەلاتان باس لە دروستکردنی بەشی خەرجیەکەین. بەڵێ بەڕێزان، وەکو پێم وتن، درێژە بە record ەکەمانین کە باسی دروستکردنی بەشی مەسروفاتی شوێنەکە ئەکەین. مقدر نەبێ دوو table مان پێویستە، table ێ بۆ تۆمارکردنی خەرجیەکان، table ێ بۆ تۆمارکردنی جۆری خەرجیەکان. یعنی چی؟ table ە بۆ تۆمارکردنی مەسروفاتەکە لە چ بەروارێکا بۆ، بە چ بڕە پارەیەک و بە چ ID ەک بووە، و هەروەها دانێکش بۆ جۆری خەرجەکان، واتە بڕی ئەو خەرجی کە کردوتە نان خواردن بووە، پارەی کارەبا بووە، پارەی مۆلیدە بووە، هەرچێ بووە. بۆیە نەڵێم چی ئەڵێم پسوڵەمان پێویستە. پسوڵاڵین auto number با خۆی ڕقم بڕوات ئۆتۆماتیکی primary key ئەینێ. چیترمان پێویستە؟ جۆری خەرجیمان پێویستە. short text ە بە 50 character زیاتر وەرنەگرێت. ئەمەژەر بکەین بە capital. چیترمان پێویستە؟ بەروار، date و time. با short date بێ، هەر short date و default value ەکەشی یەکسانەکەین بە date، واتە با خۆی by default ئێستا date مان بۆ بێنێ. یاخود دەتوانین یەکسەر ڕاستەخۆ کاتە لە اینەکەیە وەکو لە کەر ئەو current ەکەیە ئەو کاتە کە بەرواری کێشەمان نییە. ئەڵێن بڕی پارە چەند بووە؟ ئەڵێن number بە ڕقم دایانین. ئیترەمە خەزنەکەین، ئەڵێن TBL ی خەرجی، TBL ی خەرجی، TBL ی خەرجی. ئەمە خەزنەکەین، دایاخەینەوە. ئەنجا دوای چیکەمان پێویستە؟ table ێکی تر دروستەکەین بۆ تۆمارکردنی جۆری خەرجی. ID ەکی auto number بێت، primary key و خۆی ڕقەمی باتێ و ئەڵێن جۆری خەرجیەکە تۆمارەکە short text و 50 پیت باوەرگرێت. جۆری خەرجی داخەینە، ئەڵێن ئەمە TBL جۆری، TBL جۆری خەرجی. ئەمەش ئەو. ئێستا پێویستە چی بکەین؟ ئەچین form ە دروستەکەین بۆ هەردووچان. Form design ەکەمەوە، table ی خەرجی، با لە پێتیا table ی خەرجیەوە دەست پێ بکەین. Edit existing field، پسوڵە و جۆری خەرجیەکەی، بەروارەکە، بڕی پارەکە چواری با بێنین. بەڵام شتمان بیر چۆ لێرە caption ەکانمان دەستکاری نەکرد. با من ئەلێرەوە دەستکاری کەم، هەموو جارێ وم بیرەچێتەوە. ئێوە هەوڵ بن پێش من بیکەن، وا باشترە لێرە بیکەی، ئاسانترە. پسوڵە جۆری خەرجی، جۆری خەرجی، بەروار، بەرواری خەرجی، با بنووسین خەرجی، بڕی پارە، بڕی پارە. ئەمە TBL خەرجی save ەکەین. جۆری خەرجەکەش با بنووسم. ئەمە نووسین ڕیزبندی لەگەڵ caption ەکەی با بنووسین جۆری خەرجی، جۆری خەرجی. ئەمەش کۆتاییمان بەمە شێنا و save یەکەم و ئەلێرە ئەڵم پسوڵەم بۆ بێنە، جۆری خەرجی، بەروار، بڕی پارە با بێتە ناوە. ئەلێرە arrange stacked، format ەکەی وەکوانەی پێشوو، bold، NRT bold، نووسینی گەورەتر. هەمووی select ەکەین، arrange ەکەی، ریموڤ لیاوت ەکەین. ئەڵین بە هەر هەمووی size ەکەی two width بێت، هەر هەمووی size ەکەی two tallest بێت. ئێ ئەنجا جیایەکەینەوە دانە بە دانە. ئەڕۆ ئەبین دیزانێکی وا جوانی نییە، بەڵام ئەلێرە ئەمە گەورەترەکەین، تۆزێمە بچووکترەکەین، ئەمەیان گەورەتر بێت دەکەم جوانترە. و ئەنجا ئەمەش format ەکەی بە background ەکەی سپی بێ و نووسینەکەی ڕەش بێ و بێتە ناوەڕاست هەر هەمووی. باشە، با لێرەیە بێ design، label ەگەێنین، ئەنووسین بەشی خەرجی، بەشی خەرجی. NRT bold، NRT bold، ئەمە گەورە بێ و ئەلێرەش باشە. تا حدێکە بینین ئیشەکەمان تۆزێ تەواو کردووە، بێ عیبە. دوای چیترمان پێویستە؟ دوو button مان پێویستە. Button ێک گەڵین بۆ تۆمارکردنی، button ێک بۆ تۆمارکردن، نووسین تۆمارکردن، تۆمارکردن. تۆمارکردن ئەوە زۆرم تۆ با ئەمە هەر سەوز بێ و سپی و bold و NRK bold. با font ی 16 بێ و گەورەیەکەین بۆ قیاسەستەکەم باش بێت. با بێتە سڵای align بێتە لای چەپەوە. هەنجا لێرەشەوە ڕێک بێتەوە لەگەڵ ئەم button ێکی ترمانەوێت. Record operation delete record بۆ سڕینەوەکەی. ئەنووسین سڕینەوە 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 سڕینەوە. ئەمەشمان چاکردە لێرە با عینی قیاس بێ. ئەڵێن size to tallest size to widest واتە پانی هینەکە ئێرەمی بە وەکو یەک لێ بکات. ئەیهێنین ئێرە و مەزبوط و فۆرماتەکەی ئەڵێین بە ڕەنگی سوور و سپی و bold و بیکەین بە NRT و بزانین ئەمە قیاسی چەند بوو. هەر 16 مژەکەی بە 16 ئەمە 16 size ەکەی با بێتە align to right. چیترمان پێویستە لێرە؟ ئەمە بێتە ئەم لاترەوانێ با فۆرمەکە یەکجار خەزن کەین. بڵێن FRM خەرجی FRM خەرجی. باشە داخینەوەی کەینەوە خەلەلمان چییە؟ عیبی نییە. FRM خەرجی یەک تۆز گەورەتریش بێستەکەم لەوانەیە باشتر بێت. چیترمان پێویستە؟ عادەتەن button ی داخستنەوەمان پێویستە close form. با ئەمانە هەمووی بە یەکجار بکەین بۆی فۆرمەکە نەجات بین. ئەمانە بووی دووبارەی وانەکانی پێشوو بۆیە زیاتر لێرە ئەمانە بە سەری ئەیکەم. فۆرماتەکە ڕەنگەکەیکەین بە عینی ڕەنگ و shape outline transparent design property sheet لێرەکەین بە HyperHand. عینی شت کۆپی بکە control C control V لە تەنیشتەوە داینێرە و ئەمجاران بیکە بە refresh. ئەمجاران ئارە و ئەمەیان all download دەیکەین بە refresh. بەڵام بیرە نەچێ refresh ەکە بێ کۆدەکەی بگۆڕین. Event ئەڵێن refresh refresh م بۆ بکە. چیتر ما بیکەمە لێرە جۆری خەرجیەکە ئەڵێن چی؟ ئەڵێن ئەمەمان بۆ کە بە combo box. Change to combo box. دوای کە کردمان بە combo box ئەڵێن چیمان بۆ کە؟ داتاکەی لە کوێوە وەرگرە؟ Row source ەکەی لە TBL جۆری خەرجیەوە وەری بگرە. چی و چی؟ ID زایدن جۆری خەرجی. ID زایدن جۆری خەرجی. زینەگە بە ڕقم هێنێ کاتە چاکەکەین. ئەمە ئەو. بەڵام ئێستا ئەمە داخینەوانێ. ئێستا ئێمە فۆرمێکی کەش دیسانە بە دروستکەین بۆ design view با بکەین. بەڵام فۆرمە با چاشی کەم pop بکەین بە yes auto center بکەین بە yes border style مان ناوێ record selector مان ناوێ navigation button مان ناوێ. ئەمانی وانەکانی پێشومان هیچیمان پێویست نییە. تکایە لایەن بەرە. Control box close button مان ناوێ. ئەوانی کە نامانەوێ هەمووی off بکە. ئێستا گە بیکەینەوە بزانین فۆرمەکەمان چۆن دەرەچێت. شازێکی جوانی هەیە و بێ عیبێسەمانەوێ لە فۆرمی جۆری خەرجیە دروستیەکەین کە جۆری خەرجەکان ئۆتۆماتیک بۆ نەکارەبایەرچێ بابێت ئێرە و خەزن بێ. چیەکەین؟ ئەچینەوە هەر عینی فۆرم کۆپیەکەم. Control C control V. ئەڵێم FRM ئەڵێم FRM جۆری خەرجی. FRM جۆری خەرجی. ئەی کەمەوانێ لە TBL جۆری خەرجی و داتا وەرەگرم. ئەبینین ئەمانە هەمووی بڕی پارەوانەمان پێویست نییە. دوان لەمانە لابم. پسوڵەکە لێرە پسوڵێک سەر لە ئەمەد نییە. ها خۆی سەوزی کردووە لە ئەمەد نییە لێرە. ئێ داتا لێرە پسوڵە بیکە بۆ ID. بڕی پارەکەش لێرە بیکە بە جۆری خەرجی. باش. لێرە بابێتە سەرەوانێ. لەر بان فۆرمە کرێ بچووکتر بێت ئاوا جوانترە. جۆری خەرجی و ID ەکەی وەرەگرین، جە دوایش لێوە بچێتەوە table ەکەی تر. با ئێستا save بکەین لە فۆرمی خەرجیە، ینی گریمان بابێن لە جۆری خەرجیە بۆ بنووسین، ببورن لێرە با ئەمەش چاکەم پسوڵە و ئەلێرە نووسم جۆری خەرجی، هەر نووسینەکەیمان چاک نەکرد. جۆری خەرجی بۆ نووسم کارەبا، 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 مۆلیدە، مۆلیدە، یاخود شتێک شکاوە، مەوادی، مەوادی شکا، بۆ نەمادێک لە شوێنی کە database ەکەی بۆ دانی تێک چوە شتە چینە فۆرمی خەرجی ئەبینینا بە ڕقم لێرە پیشانمانەیە. ئێدە من نازانم کامیان کارەبایە چیە، بێ وە چاکین. کەواتە چیەکەین لێرەیە؟ ئەمە ئەسڕمەوە، ئەسڕمەوە، دیسان combo box ێک هێنمەوە، combo box ێک هێنمەوانێ، ئەڵێم I want to get this value from table یا شتێکی ترە بۆم بێ لە table ی چیەوە جۆری خەرجی وەریەگرم، چی وەرەگرم؟ جۆری خەرجی من نەک ID ەکە. ئاسە کاتەوە بۆی هێنای. Next، next. ئەمەشیان بە عینی دیزاینەوەی سەرۆ پێ بە format کلیکەکەم وەکو ئەوی لێکات کلیکەکەین، ئەڵێن size ەکەمان بۆ بکە بە tallest، size ەکەمان بکە بە widest. سەیهێنینە ئەم لاوە بینی ئەوی تریش لەگەڵا دێت، بەڵام کێشە نابێت. ئەم ئاوا لێەکەین وەکۆی سەرۆمان بۆ لێ بکە tallest، size to widest. ئەمە ڕێکیەکەینەوە و بە عینی دیزاینی سەرەوە وەربگرێت. هۆ جۆری خەرجی نووسین، جۆری خەرجی، جۆری خەرجی. ئێستا زانیتان بۆم کرد لام بردوێ نامۆ لەبەرەوەی ناوەکانی بە ڕقەمەیانێ بە نووسین نییە. ئێڵم کارەبا و کاتاڵین بەروارەکەی کەی بووە؟ بۆ نمونە بەروارەکە 26 با بەروارێ بە کە هاتبێ، بۆ نەڵم دووی یەکی سێ کردوێتی، بڕی پارەکە بۆ نە پارەی کارەبا 50,000مان ناوە. تۆمارکردنەکەمە چێتە کاتێکی تر باوام کرد ئەمانە دوایەوە ڕەش بێتەوە، دوایی هەمووی چاکەکەین. بەڵام design view ەکەین با بەروارەکەیمان باتێ on current ی فۆرمەکە. ئەڵێن چی؟ ئەڵێن if، ئەڵێن on error، بۆی بەروارەکەمان باتە ئۆتۆماتیکی. On error resume next، if is null me dot بەروار، me dot بەروارم بۆ چی لێ بکە؟ If is null me dot بەروارم بۆ چی لێ بکە؟ Me dot بەروار یەکسانی کە بە date، me dot بەروار یەکسانی کە بە date. Me زانین بۆ خەلەلمانایەتێ. Me dot بەروار، me dot بەروار یەکسانی کە بە date، me dot بەروار. زانین کێشەمان چییە؟ بێ error مان نەیاتێ، سەیر error ەدات. ببورن، ببورن، end مەرجەکەم دانەخستەوە. End if ئەو بەروارەکەی هێنا و زانی نەبێ بەروارەکەشمان بۆ چاکات تۆمارکردنەکە. بەروارەکە چاک بۆ بەرواری پێشووی لەسەر و بەدە یەک ئای بینیە و هیچ کێشێشی نییە. مەش فۆرمی خەرجی، بەڵام وا با بکەین ئەلێرەیە ڕاستەوخۆ button ێک دانی لە تەنیشتەوە، یەکسەر ڕاستەوخۆ جۆری خەرجەکەمان بکاتەوە بۆی تۆمارکردنی خەرجی نوێ. ئەها button ەکە لێرەیە دانێم بۆی ڕاستەوخۆ فۆرمی خەرجەکە، جۆری خەرجەکە بکاتەوە بۆ تۆمارکردنی خەرجی نوێ. بنووسم خەرجی نوێ، خەرجی نوێ واتە تۆمارکردنی خەرجی نوێ. لێرەیە بۆ قیاسە ئەیەینێ با ڕەنگی سوور بێت، bold بێ و NRT bold، فۆنتەکەشی با چوار دەبێت. خەرجی نوێ باش سەدایە بزانین فۆرمی خەرجیەکەینەوە خەرجی نوێ توانین لێرەیە ڕاستەخۆ فۆرمی خەرجی نوێ تۆمار بکەی. با لێرە من یەک شتیکە دەستکاری بکەم، فۆرمی جۆری خەرجەکە بنووسین تۆمارکردنی خەرجی نوێ، تۆمارکردنی خەرجی نوێ، تۆمارکردنی خەرجی نوێ. زۆر باش، ئەمە فۆرمی خەرجەکەشمان دروست کرد و مەزبوطە و هیچ کێشەیشی نییە. ئەوەی کە ما بێتەوە ئەچمە فۆرمی main ەکەمانەوە، لێوە ئەڵێن. ها نووسیمانە بەشی خەرجەکان کلیکی لێ یەکەم ئەڵێم event ئەڵێم هەر کاتێک کلیکم لەمە کرد لەم button ە open form ێکم بۆ بکەرەوە open form م بۆ بکە open form ی چیم بۆ بکە؟ فۆڕمی خەرجی بۆ بکەرەوە دایخەمەوە و ئێستا لە login ەوە گەر داخڵ بین ئەبینین 1 2 3 4 5 لەمانەیە ئەومان مەزبوط کرد بەشی فرۆشتنمان مەزبوط کرد بەشی خەرجیەکەینەوە بەشی خەرجیشمان بۆ کاتەوە بۆی مشکیلەیە ئێستا وای لێکن کە کرایوانێ بچێتە record ێکی نوێ کۆدی ئەینێ کێشەمان نەبێت ئێستا هەر لێرۆگە بکرێت ئەیینی نەش بوو ئەیکەینەوانی داهاتوو. data mode ەکەی ئەوە تایکەین ئەڵێن add. یعنی هەر کاتێکە فۆرمەکەم کردەوە با لەسەر record ێکی نوێ بۆی بتوانم مادەی کە تۆمارکەم. ئێستا پێشتر کەم کردەوە هەر لەسەر کارەباکە بوو کە پێشتر داخڵ کردەوە، بەڵام ئێستا گە بیکەینەوە ڕاستەخۆ بینی چۆتە record ێکی نوێ و هیچ کێشەیشی نییە و ئەتوانین بۆ نە پارەی مۆلیدەش ئەگە بڵین 25,000 ئەویشمان پارە تەسلیم کردو تۆمارکردنەکەم. دایەخەمەوە. ئێستا بۆ نەگە گریمان جارێکی تر بیکەینەوە. 1 2 3 4 5 زانین خەرجی نوێ بین چۆتە record ێکی نوێ بێ مشکلەیە و هیچ کێشەیەکی نییە. بزانین داتاکانیشمان خەزم بووە. دوایی بە ڕاپۆرت هەموویە بینینەوە table ی خەرجیە بینین. ئەڵێ 25,000 50,000 هیچ کێشەیەکی نییە و بێ عیبە. ترەوە بەشی خەرجیشمان دروست کرد. مقدر نەبێ زۆر گۆڕانکاری ترمان ماوە وردەکاری لەم database ەیە بیکەین، بەڵام من حەزم کرد بەشە سەرەکان پێتان بناسێنم بۆی بزانین تا کوێمان ناو database ەکە. تر مقدر نەبێت زۆری بەشەکانی تریش دروستەکەین، بەڵام شتێکی کەماوە بزانم بەشی user بێعیبە دروستمان کردووە. هەندێک گۆڕانکاری دیزاینی ماوە، کەواتە با لە بەشی main ەکەش ئالێرەیە بانیکەینەوە بڵین فۆرمی user یش بۆ بکەرەوە. open form فۆرمی user م بۆ بکەرەوە. data mode ەکە توانین بڵین با add بێ، بەڵام بزانین با بیکاتەوە جارێ بۆمان بزانین کێشەی هەیە. ئەڵێ وشەی نێنی غەڵەتە 1 2 3 4 5. بەشی بەکارەکان ئەبینین هەر لەسەر ناوی ئەلەندەکەواتە با ئەمی ژوا لێ بکەین. ها مادام هەر لەسەر ئەو record ەی کەمەوە ئەڵێم data mode ەکەی کە کردمەوە با لەسەر record ێکی نوێ بێ. دایخەمەوە داخەینەوە یەزەکەین ئەڵێن login 1 2 3 4 5. خۆی چۆتە record ێکی نوێ کێشەی نییە. ئەمەش ئەو بەشی فرۆشتنە گۆڕانکاریمان زۆر ما بەش فرۆشاوەکانە دروستمان نەکردووە. بەشی بەکارهێنەرەکان تا بڵێم زۆر بەشی زۆربی تەواو بوو و هیچ گۆڕانکاریکی وای تیا نەماوە. بەشی خەرجەکانە مەزبوطە هیچ کێشێکی نییە. ئەوەی کە مابێتەوە بەشی راپۆرتەکانە کە لە کۆتایی ئیشەڵا دروستەکەین لەگەڵ بەشی حاسیبەیە. مقدر نەبێت لەوانی داهاتوە باز لە دروستکردنی بەشی فرۆشتن و فرۆشاوەکانەکەم هەوڵەدەم بەوانێکی تر ئیشەڵا تەواوی بکەین. مقدر نەبێ ئەوەندەمان نەماوە چونکە بەشانی تر زۆر ئاسانە وردەکاری و شتی ئەوەندەی ناوێ. مقدر نەبێ لە چەند وانێکی داهاتووە کۆتایی پێهێنین وانێکی دانین خاص بۆ پێداچوونەوەی سیستەمەکەمان بە تەواوەتی و ئیشاڵە ئیسفادەی لێ بکەن.